ئاش خەڵک سواری لاکززی دەبی دە بەرتنە ڕۆس وە توش بەکەرێ. خۆشەویستان قەدیم ئەوی کەرێکی هەبا دانگوشە پورێ ئی چۆنی بێم زەڕەتی تەوا بەکەفی هەچە دای ئەوەش دەکەی تخواکەی یاخوا قال بساق هەچە کورە باشە ئەو کەرە بۆی وا دەکات دەسوڕێ چونکاتی ئەمن فێر نەبووم کەرێ لێخوڕم بە خۆت دەزانی هەچە دەی هەچە بڕۆ بڕۆ یەکەڵین قەدەغە قەدەغە کوڕە ناخش بڕۆ. ئەرێ وەی دەوای دەردی من جوانێ ڕاو لە کۆنە لاجانێ لە منی ماڵ وێرە زیزە جێل جێلەی لە سەر نانێ بەختیار جوانم تەسویر کە هەچە ئەوەتا ئەخوا خۆشە ئەخوا خۆشە خزمینە ئە چاوت لێیە هەچە قەدەغە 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 هەچە دای کورە هەچە چە.